ئێمە وەکو ئافرەتی کورد ڕۆڵی تایبەتیمان هەبووە لە ناو پارتی دیموکراتی کوردستانا، ڕۆڵێکی سەرەکیمان هەبووە. کە پارتی دیموکراتی کوردستان دامەزراوە، پارتی دیموکراتی کوردستان دامەزراوە، لەگەڵ برا پێشمەرگەکان و لەگەڵ ئەوانەی کە ئیشوکاریان کردووە لە ناو پارتی دیموکراتی کوردستانە، کۆمەڵێ ئافرەتی چالاک و ئازاشی تیا بووە، بەڵام حەز ناکەم ناویان بەرم چونکە نەوە بەعزێکیان لە ژیانا مابن گلەییم لێ بکەن، بەڵام ئەوانیش شانبەشانی برا پێشمەرکان و دامەزرێنەری حیزب ئیشیان کردووە و هەوڵیان ناوە. هەتا ئیستێ ئەم کاتەی کە من قسە ئەکەم ئافرەتی کورد و ئافرەتی پارتی دیموکراتی کوردستان ڕۆڵێکی تایبەتیان هەبوو و نەپچڕاون. شەهیدمان هەبووە، نەخۆشمان هەبووە، هەموو نەوعێکمان هەبووە، بەڵام وازیان لە پارتایەتی نەهێناوە. ئافرەتان هەر لە کۆنەوە ڕۆڵێکی گرنگ و خەباتی گرنگیان هەبووە لە مێژووی گەلی کوردستانا بە تایبەتیش لە ناو پارتی دیموکراتی کوردستانا شانبەشانی پیاوەکانیان هەمیشە ئایا هاوسەریان بووبێ، کوڕیان بووبێ، برایان بووبێ، خەباتی نەبڕاوەیان هەبووە لە پێناو سەرخستنی شۆڕشە یەک لە دوای یەکانکانە. ئەو بوو هەر لە سەرەتاوە بە دامەزراندنی یەکێتی ئافرەتانی کوردستان جەنەڕاڵ بەرزانی هەمیشە پشتیوانی ئافرەتانی کردووە. دواتریش لە کۆنگرەکانی پارتی دیموکراتی کوردستانە لە کۆنگرەی هەشتا زەکیە خاتوو زەکیە ئیسماعیل حەقی وەکو یەکەم ئافرەت بە ئەندامی کۆمیتەی ناوەندی دەرچوو، پاشان لە کۆنگرەکانی داهاتووترا ئافرەتان لە سەرکردایەتیەکانا بینران. لەم یادەدا ئەمەوێ ئاماژەی پێ بدەم ئەڵێم کە وەکو بەڕێوبەری دەزگایەکی ڕاگەیاندن لەسەر ئاستی هەرێمی کوردستان و لەسەر ئاستی حزبەکان یەکەم جارە ئافرەت بکرێتە بەڕێوبەری دەزگایەکی میدیایی لە هەرێمی کوردستانە کە ئەمە شانازیەکە من وەکو ئافرەتێک لە نێو ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستانە بە باڵام بڕاوە و ڕۆژ بە ڕۆژ هەوڵی ئەوە دەم کە ئامانجەکان و خواستەکانم لە ئاستی بەرزتر ببینم لەبەر ئەوەی لە حزبەکەم و کاری ڕێکخراوەیی و خزمەتی حزبەکەم ڕادەبینم. هەر لە سەرەتای دروستبوونی شۆڕشەکانەوە یەک لە دوای یەک من بەشدار بووم لەگەڵ شان بە شانی باوکم و براکانم و هاوسەرەکەم لە پاڵێوراوەوە تا ئەگاتە ئەندام بە مەرحەلە بە مەرحەلە پۆستەکانم بڕیوە ئێس خێزانی شەهیدم هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک ئەخوازم بەڕاستی پارتی دیموکراتی کوردستان بۆیە هەموو کات پێشەنگە لە دیفاعکردن و داکۆکی لە مافەکانی ئافرەت. بێگومان پێگەی ئافرەت لە ناو پارتی دیموکراتی کوردستانەوە هەر لە سەرەتای دامەزراندنیەوە تاکو ئێستا پێگەی ڕۆڵ پێگە و ڕۆڵی جیاوازی هەبووە بەپێی بارودۆخەکان پێگە و ڕۆڵی ئافرەت پێشکەوتنی بەخۆیەوە بینیوە. و هەروەها ئافرەت لە ناو پارتی دیموکراتی کوردستانا لە سەرجەم ئۆرگانەکان ڕۆڵی و کاریگەری خۆی هەبووە. پارتی دیموکراتی کوردستان هەر لە سەرەتاوانێ گرنگیەکی تەواوی بە ئافرەت یاوە، هەر وەکو چۆن دەبینین لە سەرەتای شۆڕشەوانێ ئافرەت خەباتێکی تەواو گەورەی هەبووە لەگەڵ برا پێشمەرگەکاندا کە بە شێوازێک توانیویانە هاوکاری برا پێشمەرگەکان بن.